هەکار خۆ ئەگەر مرۆڤ لە هەر پێگەیەکا بێ، هەر کار و کەسابەتێکی هەبێ، لە هەر پلە و پۆستێکا بێ، ئەگەر نەتوانێ ناوماڵی خۆی ڕێکخا، لە ناو خێزانی خۆیا ئەو کێشانەی کە هەیەتی بە دروستی چارەسەریان نەکات، یاخود نەتوانێت شیرازەی ماڵی خۆی ڕابگرێت، باوەڕکە لە هەر شوێنێ بێت هەر نامورتاحە، هەر ناتوانێت کارەکەی بە باشی بەڕێوە ببات، تەنانەت ئەگەر بشتوانێت بەڕێوەی ببات چەند کاتژمێرێکە لەسەر کارەکەیەتی، دواتر هەر ئەگەرێتەوە ئەو ژینگەیەی کە ماڵەوەیە و دەبێت لەوێ ئارامییەکی تەواو زۆر هەبێت، ڕاستە. تەبایەکی باش هەبێت بۆی کە خێزانێکی دروست بدرێتە کۆمەڵگە. زۆر ڕاستە سۆڤان، هەموو خێزانێک بێگومان ڕۆژانە ئەو ڕۆتینەی کە هەیە، ئەو بێگومان. ئیش و کارە و ئەو مامەڵەکردنیان لەگەڵ یەکتری تووشی هەندێک گرفت و دەمەقاڵی و کێشە و دەبنەوە، بێگومان. بەڵام ئینسانی تێگەیشتوو ئەوەیە کە دەتوانێت ئیدارەی کێشەکان بدا بە ئاسانترین شێوە، بە کەمترین کارلێک، یانی کەمترین لەک و کارلێک بە دوای خۆی بێنێ. بۆیە ئەم بابەتە بابەتێکی گرنگی ئەمڕۆی ئێمەی دەبێت لە بەیانی 24 لەسەری دەوەستین، دروستبوونی ململانێ خێزانی و چارەسەرییەکان. میوانێکمان لەگەڵە خاتوو ئیمان سەلام، ڕاهێنەری گەشەپێدانی مرۆییە لە سلێمانیەوە لەگەڵمانە. خاتوو ئیمان بەیانیت باش. سڵاوت لێبێ و بەیانی باش خاتوو ئیمان. خاتوو ئیمان پێش هەموو شتێک لە پێشینانیش وتویانە وتویانە ناکۆکی لە ماڵا خوێی خوێ و تامی ماڵەکەیە بەڵام هەموو شتێک هەر شتێک دروستەکە پێویستی بە خوێیە خوێش بە مانا یانی بێگومان ماڵ نییە کە ناکۆکی تیا دروست نەبێ ململانێی تیا دروست نەبێ بەڵام هەموو شتێکیش سنووری خۆی هەیە پێش هەموو ئەمانەی کە بزانین کێشە هەیە و چۆن چارەسەرەکەت ئەکرێت تا چەندە ئاساییە ئەم کێشانە لە ماڵا هەبن ململانێ هەبێت ناکۆکی هەبێت؟ بێگومان تا ڕادەیەکی ئاسایی ناکۆکی و ململانێ لەناو خێزانە ئەتوانین بڵێن هەندێک لە جارەکانیش پێویستیەکە کە پێویستە هەنێ هەندێک خێزان یان زۆربەی خێزانەکان هەنێ جاریش یعنی هەموو ژیانیان پڕبێ لە خۆشی و لە خۆشگوزەرانی و خۆشنودی کەواتە ئێمە چیمان کرد بەڵکو پێویستە هەنێ جاریش ناکۆکیەک ڕووبدا، پشێویەک ڕووبدا بۆ ئەوەی قەدری ئەو ناز و نیعمەتانەی کە پێشووتر تیایا بوون و کە تیایا ژیاون بیبینن. بۆیە پێویستە هەنێ جار ناکۆکیمان هەبێ، بەڵام ناکۆکیەکانمان ئەوەندە درێژە نەکێشێت کە بەر بگرێ بە خۆشیەکانی ژیانمان. وای لێ نەیەت کە لەبەر ناکۆکیەکانمان نەتوانین درێژە بە ژیانی خێزانیمان و ژیانی هاوسەرگیریمان بدەین. بۆیە هەندێک جار ناکۆکیەکان وەکو ڕێگە چارەیەک ئەتوانین بەکار بێنین بۆ ئەوەی ژیانمان خۆشتر بێ. بۆیە ئەتوانین لە کاتی ناکۆکیەکانا بیرکردنەوەیەکی وامان هەبێ کە زەروریاتێکە بۆ ناو خێزانەکەمان ئەبێ هەندێ جاریش ناکۆکیمان هەبێ هەنێ جاریش ناخۆشی و ناڕەحەتی ببینین بۆ ئەوەی بەرامبەرەکەمان بۆ دەرکەوێ باش. ئەو تاکانەی کە لە خێزانەکەمانان چ لە هاوسەرەکەمان چ لە مناڵەکەمان. باشە خاتوو ئیمان لە چ خاڵێکەوە زیاتر ناکۆکیەکان دروست دەبێ لە کوێوە دروست دەبێ و ئایا لە کەسێکەوە بۆ کەسێکی دیکە جیاوازە ئەو خاڵە؟ بێگومان لە خێزانێک بۆ خێزانێکی تر زۆر زۆر جیاوازە لە تاکێکیش بۆ تاکێکی تریش بێگومان هەر بە هەمان شێوە جیاوازە ئەتوانین بڵێین سەرەکیترین شت کە ئەوەی لێ دروستە بێ کە ناکۆکی ڕووبا لە ناو خێزاناوەیە هەڵە تێگەیشتنە لە ناو ئەندامەکانی خێزانە واتە خێزانەکان ژن و مێردەکە پێکەوە مناڵەکان پێکەوە تەبیعەت و بیرکردنەوەیان جیاواز بێ ئەم هەڵە تێگەیشتنە واکات ناکۆکیەکان ڕۆژ لە دوای ڕۆژ گەورەتر بن یاخود بەرەو زیاد بوون بچن بەڵام ئەگەر توانیمان ئەگەر بیرکردنەوەشمان جیاوازە، ئەگەر تێڕوانینیشمان جیاوازە، هەوڵ بەین خۆگونجاندن دروست کەین لە نێوان ئەندامانی خێزانا، ئەکرێت ناکۆکی هەر بمێنێ بەڵام بە نسبەیەکی زۆر باش کەم ببێتەوانێ. ئەتوانین کەمی کەینەوە بە تێگەیشتنمان لە یەکتری و بە ئەوەی کە ئەگەر تێش ناگەین یان هەنێ جار هەیە ئیشکالێک دروست ئەبێ نەیەڵین گەورە بێ، نەیەڵین بڕواتە دەرەوەی خێزانەکە. بەڵکو کارێک بکەین خۆمان چارەسەری بکەین، خۆمان بەدوای خاڵەکانی چارەسەرکردنی ناکۆکیەکانمانا بگەڕێین، ئەمە یارمەتیمان ئەیا ئەگەر ناکۆکیش لە خێزانەکانمانا هەبوو نسبە نسبە بێتە خوارەوە. باشە جەنابت ئاماژە بەوەکەی کە نەهێڵین کێشەکە گەورە ببێت و بچێتە دەرەوەی خێزان، هەندێک جار هەیە کێشەکە تۆ ناتەوێ بچێتە دەرەوەی خێزان، بەڵام لە دەرەوەی خێزان هەیە کە ناکۆکیەکان زۆر گەورەتر ئەکەن بە دەستێوەردان لە ناو ماڵی دوو هاوسەر کە تازە بەیەکەوە هاوسەرگیریان کردووە، ڕەنگە هێشتا ئەوەندە ئەزموونیان نەبێ لە ناکۆکیەکانی خۆیان لە تێگەیشتنەی کە لە نێوان هەردووکیان هەیە، بێگومان تێگەیشتن مەعنای ئەوەیە کە ئەو با بڵێین جیاوازیانەی کە هەیە لە نێوانمانا قبوڵی بکەین و بتوانین لەگەڵیا هەڵسوکەوت بکەین. ئەمە چۆن وا ئەکات کە ئێمە لە دەرەوە ناکۆکیەکان گەورەتر نەبێتەوە؟ نەک مەبەستم لە ناوە، لە دەرەوە چۆن نەهێڵین گەورەی بکەنەوە؟ بێگومان بەڵێ. بێگومان من کە جەختم کردەوە سەرەوەی کە لێک تێگەیشتن و گونجاندن هەبێ من ئەڵێم دەستی دەرەکی و کەسی سێهەم کە مداخلەی ناو خێزان ئەکات دەرگا و واڵاکردنی خێزانەکان خۆیانە بۆ ئەوەی کە کەسی سێهەم تەداخولیان بکا. ئەگەر ئەو دوو هاوسەرە پێکەوە تەفاهومێکی وایان هەبێ، لە تێگەیشتنێکی وایان هەبێ، بتوانن خۆیان بگونجێنن لەگەڵ یەکا، بە هیچ شێوەیە ها نهێنی پارێزی هەبێ لە ناو خێزانە، هاوسۆزی هەبێ لە ناو خێزانە، هەرچەندە ئەو خێزانەی بەرامبەر یا ئەو تاکەی بەرامبەر خراپەش بکا یان هەنێ غەڵەتی هەبێ، ناکرێت خێزانی بەرامبەری بیگەیەنێتە دەرەوە و کەسی سێهەمی بێنێتە ناو، ئیلا بۆ چەنەها کێشەی هەیە کە زۆر زۆر قورسە، زۆر زۆر گرانە و پێویستە کە ڕاوێژکارێک دەستی تێوەربا. لەبەرئەوەی لەلای ئێمە تۆزێ ئەمە کاڵ بۆتەوە، زۆربەی کات سوڵحی عەشایەری ناو خێزانەکان وا کات کەسانێک نەک لە کەسی سێهەم ئەبێ بە چوارهەم و پێنجەمیش بەداخەوە تەداخولی ناو خێزانەکان، بەڵکو ئەگەر ئەم دوو خێزانە ئەوەندە تێگەیشتوو بوون ئەگەر کێشەکەی خۆشیان پێ چارەسەر نەکرا پەنا بەرن بۆ لای ڕاوێژکارێک لەگەڵ کەسێکی نەفسیا قسە بکەن کە معالجێک بێ بۆ هەردووکیان وایان لێ بکات کە کێشەکانیان چارە بکەن نەک ئەوەی کە بۆیان گەورە بکا چونکە هەمووان ئەزانین هەمووان لە بواری خێزانا پسپۆڕ نین هەمووان لە بواری خێزانا شتمان پێ نییە بۆیە لەوانەیە ئەم دوو خێزانە کە پەنا بن بۆ کەسی سێهەم و کەسی سێهەمە ئەوە نەبێ کە ئەوان ئەیانویست ئەوە نەبێ کە چاوەڕێیان ئەکرد ئەگەر بتوانن لەبری کەسانی سێهەم و کەسانی چواردەوری خۆیان کەسانێکی بە ئەزموون و پسپۆڕ تێبگەێنن لە کێشە و ناکۆکیەکانیان تا ڕادەیەکی زۆر باشتر ئەتوانن بە چارەسەری بگەیەنن. باشە خاتوو ئیمان ئێستا ڕۆژانە زۆربەمان دەبینین یان گوێمان لێ دەبێت کە کێشە و گرفتی کۆمەڵایەتی هەیە خەڵکێک هەیە هەڵدەکوتە سەر ماڵی خەزووری خەزوور بۆ سەر زاوای خێزانەکان هەتا دەگاتە ئەوەی چەندین بەداخەوە حاڵەتی کوشتنیش دەبینین تۆمار دەکرێ یانی لە هەموو شارەکانی هەرێمی کوردستان ئەمە بۆچی دەگەڕێتەوە پەیوەندی بەچی هەیە بۆچی ئەوەندە ئێستا ئەو کێشە و گرفتە کۆمەڵایەتیانە زۆر بووە؟ ئەتوانین بڵێین لە ئێستا مرۆڤەکانی ئەم سەردەمە هەمویان مێشکیان مەشغوڵە، کۆمەڵێ پەتا، کۆمەڵێ نەخۆشی هاتۆتە ناو خێزانەکانەوە، یەک لەوانە ئەم تەکنەلۆژیایە کە بە شێوازێکی بەربڵاو زۆر زۆر بەکاریەت، هاندانێکە، جۆرێکە لە هاندان بۆی کە وا لە تاکەکان بکات بۆ دووبارەکردنەوەی تاوان یاخود بۆ تەحەمول نەکردن و کەمکردنەوەی سەبر لە لای مرۆڤەکان. کەواتە ئێمە ئەبێ پێش هەموو شتێ سانسۆرێک دابنێین بۆ تەکنەلۆژیا و بۆ ئەو شێوازانەی کە لەناو سۆشیال میدیا بڵاو ئەکرێتەوە سانسۆرێکی هەبێت کە هەموو تەمەن و هەموو schedule ە نەیبینێت بەڵام لە بەداخەوە لە کوردستان ئەو سانسۆرە نیە بۆیە خێزانەکان هەنێ جار هەیە ئەمەندە کەم تەحەمول بوون ئەمەندە کەم سەبر بوون توانای بەرگەگرتنی بەسیترین کێشە و ناکۆکیان نییە لە ناویەکە پەنا بەنە بەر توندوتیژی و پەنا بەنە بەر کۆمەڵە فاکتەرێک کە وا ئەزانن لەم ڕێگەیەوە ئەگەن بۆ ئامانجێک کە ئەیانەوێ بەڵام بێ ئاگان لەوەی کە هەم خۆیان و هەم کۆمەڵگەکەش ئەشێوێنن. بۆیە ئێمە ئەتوانین وەکو ڕێگە چارەیەک لە ڕێگەی ئیعلانەکانەوە، لە ڕێگەی تیڤییەکانەوە، ڕاگەیاندنەکانەوە هۆشیاری بەردەوام بڵاوکەینەوە لەسەر گرنگی خێزان، پێگەی خێزان، چەنەها بەرنامەی جوان بکەین، چەنەها پڕۆگرامی جوان بکەین تاکو گەنج هۆشیار کەینەوە، چونکە هەموو خێزانێک پێکهاتووە لە گەنج، ژمارەیەک گەنجی تیایە و ئەوانەی کە هاوسەرگیرییەکەن ئەچنە تازە پرۆسەی هاوسەرگیرییەوە کۆرسات ببینن، دەورات ببینن، بۆی وردە وردە مێشکیان هۆشیار بێتەوە کە خێزان ئەمەندە گرنگە بە کێشەیەک و دوان ناکرێ هەڵیوەشێنیتەوە، ناکرێت ببێتە هۆکاری کوشتن و کوشتنکارییەک لەناو کۆمەڵگا بەبۆی بەهۆی چەند شتێکی بچووک و بەسیتەوە. هەمووان ئەزانین کە لەم ماوەیە کۆمەڵە ڕووداو ڕوویاوە لەوانەیە بگەڕێیتەوە بۆ بنچینەکەی شتێکی زۆر بەسیت بێ شتێکی زۆر لاوەکی بێ بەڵام ئاوا گەورە ئەکرێت ئینجا لێ لە ئێستایا لەم سەردەمەیا ئینسانەکان ئەونە مەشغوڵی ژیانن ئەمنە مەشغوڵی لایەنە لاوەکیەکانی ژیانیانن شتە سەرەکیەکەیان بیر چۆتەوە کە شێوازی ژیان کردنە زۆر چاکە. ئەوەندە گرنگیان بە پەیاکردنی پارە و موچە و ئەوە یانی زۆر بۆیان گرنگ نییە کە گەشە بە خۆیان بەن ئەوەش هۆکارێکە لە هۆکارەکان. باشە خاتوو ئیمان ئێستا باسی ئەوە ئەکەی دەڵێی ئەوەندە گرنگی ئەدرێ بە پەیاکردنی پارە هەکار ئەمە کێشەیەکی زۆر گەورەیە، هەموو شتەکان بوونە بە باغەیی و بە پلاستیکی، تەنانەت خۆشەویستیەکانیش بوونە بە باغەیی و بە پلاستیکی، بۆ ئەوەیە کە ناڵێین بەشی هەمووی هەموو خەڵک یان بەشێکی زۆری خەڵک، بەڵام بەشێکی بەرچاو دەبینین خۆشەویستیەکەش بۆ بەدەستهێنانی پارەکە ئەکەنە ئامانج و تا چەندێک لەناو خێزانێکا بوونی خۆشەویستی، بوونی میهرەبانی، بوونی موحیبەت ئەمانە ئەبنە بنەمایەک بۆی کە ناکۆکی و بە تایبەتی ململانێکان کەمتر ببێتەوە وردە وردە نەمێنێ. بێگومان ئەمە فاکتەرێکی زۆر زۆر ڕئیسیە کە هەموومان بە لە پێناو بەدەستهێنانی بڕە پارەیەک کە کاغەزێکە توانین بڵێین پلاستیکێکە ژیانی خۆمان هەمووی کرۆ بە کاغەز ئازا کرۆ بە پلاستیک ئاسا یعنی وامان لێ هاتووە هیچ عەتف و حەنان و هاوسۆزی و خەمخۆری لە ناو یەکا نەماوە ئەمە وردە وردە کار لەسەر چیەکە کار لەسەر عەسابی ئێمە ئەکات ئەمەندە ماندووین بەوەی کە ژیان فەراهەم بکەین خۆی لە ئەسڵا کێشەکەش لەوەیە ژیان خۆی قورس بووە وردە وردە وا لە ژیان کراوە کە هەتا ڕابکەی پێی ناگەیت ئەمەش یەکێکە لە هۆکارەکان مرۆڤەکان وایان لێ هاتووە لە پێناو گەیشتن بە ژیانە بیریان چۆتەوە کە چۆن یەکیان خۆش بوێ چۆن پێکەوە بژین بەس من ئەڵێم هەموو دەقەیەک هەموو ساتێک ساتی دەستپێکردنەوەیە ئەتوانین ئێمە وەکو کۆمەڵگا خۆمان ئیش لەسەر ئەوە بکەین خێزانەکانمان وا پەرە پێ بەین یان ئەو خێزانانەی کە هێشتا تازە دروست دەبن بۆی جیلی داهاتوو بچنە خێزانێکی ترەوە بچنە کۆمەڵگەیەکی ترەوە وردە وردە وایان لێ بکەین خۆشەویستی لە ناویانا بچێنین لە مناڵەکانمانەوە دەست پێ بکەین خۆشەویستی لە ناویانا بچێنین بۆ ئەوەی ئەم کاڵبوونەوەی خۆشەویستیە درێژە نەکێشێ ڕاستە ئێستا کاڵبوونەوەیەکی زۆرمان هەیە لە خۆشەویستی و عەتف و حەنان هەر لە پەیوەندی خزمایەتیەکان و هاتوچۆکانە ئیشکالێکی زۆرمان بۆ دروست بووە و ئەبینین هەر بە تەلەفۆنێک ئەهواڵی یەکتر ئەپرسن بەڵکو ئەبێ ئێمە لە مناڵەکانمانەوە دەست پێکەینەوە دیسانەوە هەستینەوە فێری خۆشەویستیان بکەین فێری هاوسۆزیان بکەین فێری بەها باڵاکانیان بکەین وردە وردە لەوانەوە دەست پێ بکات و چەکەرە بکات و بەناو کۆمەڵگایا بگەشێتەوانێ چارەسەری ئەم دەقەیەش بۆ ئەم جیلەی ئێستا ئەوەیە تەنها وەکو وتم گەشە بە خۆیان و خێزانەکەیان بن گەشە بە بیرکردنەوە و فکریان بن ئەویش لە ڕێگەی ئیعلان و ڕاگەیاندنەکانەوە کارێکی زۆر زۆر باشی بۆ بکرێت لەوە چێ سوودێکی زۆر باش بگەیەنە پێیان. بەڵێ ئێمە سوپاس دەکەین خاتوو ئیمان سەلام ڕاهێنەری گەشەپێدانی مرۆیی لە ستۆدیۆی سلێمانیەوە میوانی ئێمە بووی سوپاس بۆ ڕێنمایەکانت.